ئەم ڕۆژەمە بە بەشداری نزیکەی 5400 خوێندکاری پۆلی دوازدەی ئامادەی تاقیکردنەوەی کۆتایی وەرزی دووەم لە سنووری گرمیان ئەنجام درا. ئەمە لە کاتێکدایە کە لە سەرەتای دەستپێکردنی وەرزی یەکەمی خوێندنی ئەمساڵ مامۆستایان بۆ ماوەی سێ مانگ لەسەر شەقامون و بایکۆتی وڵەکانی خوێندنیان کرد لە بەشێکی زۆری شارەکانی هەرێمی کوردستان. مامۆستایانیش نایشارنەوە کە ئەو ماوە زۆرەی بایکۆت کاریگەری کردووەتە سەر پرۆسەی خوێندن. بایکۆتی خوێندن لەلایەن مامۆستایانە بۆ ماوەی سێ مانگ و دە ڕۆژ کاریگەری هەبووە لەسەر خوێندکاران. بەڵێ، ڕاستە مامۆستاکان هەوڵیان داوە ئەو مەنهەجە تەواوکەن کە ئەمڕۆ سەرەتای دەستپێکردنی تاقیکردنەوەکانی پۆلی دوانزەیە بەداخەوە. یعنی ئەمساڵ کە زروفێکی وا تەسەریە دۆخێکی وا بوو کە هەنێ مامۆسا نەیتوانی مەنەجەکە بە تەواوی تەواو بکا ئەو یان هەنێ مامۆسا هەبوو کە با بڵێن بە شێوەیەکی زۆر خێراتوانی فریای ئەوە بکەوێت کە بابەتە زۆر گرنگەکان بۆ تەلەبەڕوون بکاتەوە و وەکو بەناو بڵێ مەنهەج تەواو بووە. خوێندکارانیش بەگلەی لەوەی کە بەشێک لە کتێبەکانیان تەواو نەکردووە و ئەوەشی تەواو کراوە پەلەیان لێکراوە بۆەوەی پێش تاقیکردنەوەکان تەواوی بکەن. با پێی بڕیاری وەزارەتی پەروەردە دەبێت خوێندکارانی پۆلی دوازدەی ئامادەیی سەد لە سەد پرۆگرامەکە تەواو بکەن. بەهۆی ئەوەی کە لە وەرزی سەرەتای ساڵەوە ئێمە نزیکەی سێ مانگ خوێندنمان نەکرد بەهۆی بایکۆتی مامۆستایانەوە، بەڕاستی کاریگەرییەکی زۆری لەسەر قوتابیانە بوو بە گشتی لە هەموو کوردستان. ئێستا وەکو دەرزەکانی کیمیا و بیرکاری و فیزیا تەواو نەبووە و هەندێک دەرزەکان تریش بە شێوەیەک تەواو کراون کە قوتابیان بەباشی لە مامۆستا تێنەگەیشتوون. سێ مانگ ڕۆیشتنی دەوام بۆ قوتابیانی ناوچەکە زۆر زۆرە و ئێمە ئێستا وەکو پۆلی شەش بە هیچ شێوەیەک نەمانتوانیوە بابەتەکانمان تەواو بکەین، تەنیا وانەی ئینگلیزی و بیرکاریمان تەواو کردووە. چەند ڕۆژێک پێش ئێستا خوێندکارانی پۆلی دوازدا بۆ درێژکردنەوەی ماوەی خوێندن لە بەردەم بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی گەرمیان گردبوونەوەیکی ناڕەزایەتیان ئەنجام دا و بەڕێوەبەری گشتی پەروەردەی گەرمیانیش بەڵێنی ئەوەی پێدان کە داواکاریەکانیان بۆ سەرەوە بەرزکەنەوە. بەڵام تاقیکردنەوە ئەنجام درا و بەڵێنەکەش بێوەڵام تا ئێستا ماوەتەوە. لە تەواوکردنی پرۆگرام دواکەوتوون ئیمڕۆ هاتوون داوای تەعویزی ئەوە کەن واتا بەشێک لە پرۆگرامەکەیان لە تاقیکردنەوە گشتەکان داخل نەبێ. بەڵام ئەوەش لە ڕاستیە دەسڵاتی ئێمە بەدەرە و ئێمە داواکارەکەیان و یادداشتەکەیان وەرەگرین و ڕەوانی وەزارەتی پەروەردەیەک. لە سەرەتای دەستپێکردنی وەرزی یەکەمی خوێندنی ئەمساڵدا مامۆستایان بۆ ماوەی نزیکەی سەد ڕۆژ بایکۆتی هۆڵەکانی خوێندنیان کردو نەچوونە هۆڵەکانەوە. دواتر بەبێ جێبەجێکردنی داواکارەکانیان بایکۆتیان شکاند و گەڕانەوە بۆ وانەوتنەوە. لە ئێستاشدا نەداواکاری مامۆستایان جێبەجێکرا و نە خوێندکارانیش توانیان بە گوێرەی پێویست پرۆگرامی خوێندنی ئەمساڵ تەواو بکەن و ئەم ڕۆژ یەکەم تاقیکردنەوەی قۆناقی دوازدەی ئامادەیی ئەنجام درا. دڵشاد سەید عەلی کەناڵی ڕێگا گەرمیان.